دجوارة أبين اي بخوازي بگهێلێ سۆر دەvێ جەرمانی بت لێ دەvێ کۆ جان و دل هەردەم لە جەم ئارزانی بت گەر دخوازی بگهێ دلبەر جان و دل زوو دەینە بەر لێ دەvێ کۆ جان و دل هەردەم لە نک تاڵانی بت اي بخوازی دەست درێژکی بسکوورە شمارێن کەزی دێ بناڵ و گەزی و دەv سەز و دل ئەفغانی بت اي کۆپچی جەنگێ دگەل کەیخوسروێ کۆهرەش بکی تم دەvێ کۆ سەرشکەستی چارەرەش بێ نانی بت اي بەvێ بێ ترس و پرس تاڵانی کەی کاوس ببی دێ دە قەید و بەند و زەنجیر گرتیێ زندانی بت اي کۆ دەست باوێ گولێ پێچی ji خوینێ سۆر دەبن ڕووزەری و دلهەژاری دێتمی نیشانی بت ئەو کەسی جارێک بخوازی دلبەرێ هەمبێز بکی دلبرین و دەv بخوین و ڕۆنکێ بارانی بت اي کۆ دل دەینی لەبەر دەستێ چرینە چاڤبەلەک بێگومان دێ یار شەڤەک بێ و لە جەم میێڤانی بت اي بنۆشی شەربەتا شێرین ji lêvên ئەرخەوان هەرچ قاس ژا ڕووگەدابی خوسروێ ئەشکانی بت اي بخوازی بگهێ دۆزێ تم دەvێ دلسادە بت لێ بسۆزێن دلبەرێ بێ باوەر و ئیمانی بت اي بتیرên ڕەشکەوانێ ئەبروان دل بتبرین ماچێ lêvê ئەرخەوانی دێ li wî دەرمانی بت گەر divî guh dîl saz werguh de awazê çeman destê yarê bigire carek ger li nêv bostanî bit min ji baxê nêrgizan ew nêrgîza yekta divê bejn û bala pir ciwan û nazik û şahanî bit min divêt ku ez vexwim camê ji destên dilberê lê divêm herdem qedeh ew lêvê reng mircanî bit پادیشاهم سەر بلندم تۆخ و ئاڵا ڕائهەژین دێ جزیرە ڕۆژەکێ پایتەختێ کوردستانی بت گەر جگەر خوین نەگهێ دۆزێ سۆزێ ڕوو بۆزێ بەسن ئەز کو جارێک وێ ببێنم مەهرێ جەرگ و جانی بت